گفتوگۆمان لەسەر گرنگی تەندروستی دەروونی و سۆزداری لە منداڵدایە، بزانین مەبەستمان چییە لەم دەستەواژانە و دواییش بتوانین باس لە متمانە بکەین، باس لە کەسێتی منداڵ بکەین، ئایا لە چ تەمەنێکەوە ئێمە ئەتوانین لەگەڵ منداڵەکانمانا بە شێوەیەک وای ڕایبهێنین کە متمانە بە خۆی بکات، کەسێتی خۆی بناسێ. ئەمە ئەرکی دایک و باوکە، ئەی ئەرکەکەی تری کە ئەکەوێتە سەر پەروەردە ئەوان تا چەند ڕۆڵیان هەیە لەم بابەتەیا؟ بۆی زیاتر زانیاری لەسەر ئەم بابەتە وەربگرین ئێستا خاتوو واران ئەحمەد وەکو پسپۆری دەروونناسی پەروەردەی بەڕێزیان لە ستۆدیۆ ئامادەیە زانیاری زیاترمان پێ بەخشێ. خاتوو واران زۆر بەخێر بێیت، سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاستان ئەکەم، سڵاو لە ئێوە لە بینەرانی خۆشەویستیش. زۆر سپاس. هەر با سەرەتا لەوەوە دەست پێ بکەین، گرنگی تەندروستی دەروونی سۆزداری لە مناڵ مەبەستمان چییە؟ زۆر باشە. ئەمڕۆ یەکێک لە جوانترین بابەتەکانی دەروونناسیتان هەڵبژاردووە، ڕاستییەکەی خۆی تەندروستی دەروونی و سۆزداری وەکو بەردی بناغەی کۆمەڵگەیەکی تەندروست لێی باس ئەکرێت. باشە بۆ نموونە بۆچی ئێمە باس لە تەندروستی دەروونی ئەکەین؟ ئایا تەنها مەبەستمان دوورکەوتنەوە لە نەخۆشینە نەفسییەکانە یان نەخۆشینە دەروونییەکانە؟ وە ئایا ڕۆڵی تەندروستی دەروونی و سۆزداری لە ژیانی داهاتووی مناڵانی ئێمە بۆ ئەوەی کە ژیانی سەرکەوتوویان هەبێت و ژیانێکی سەربەخۆیان هەبێت تا چ ڕادەیەکە؟ خۆی تەندروستی دەروونی زۆر بابەتی جیاواز ئەگرێتەوە، یەکێک لە گرینگترین بابەتەکان کە لەگەڵ گەشەکردنی جەستەیی ئەبێ لە ئاماژەی پێ بدرێت ئەوەیە کە خێزان ئاگادار بکرێتەوە لە چۆنیەتی گەشەکردنی جەستەیی و دەروونی مناڵ کە هاوسەنگن بە یەکەوە و لە هەر قۆناغێک کە چ گۆرانکاریەک ڕوو ئەیات بۆ ئەوەی کە بتوانێت کەسایەتیەکی دەروون تەندروست بەخێو بکات. باشە ئەمەش لە قۆناغە جیاوازەکان ئەگۆڕدرێت. سەرەڕای ئەوەی کە ژیانی مناڵانی ئێستای ئێمە کە ئەبن بە گەورە ساڵانی داهاتوو ژیانێکی تەندروستیان زۆر بەندە بەوەی کە دەروونێکی باشیان هەبێت. سەرەڕای ئەم بابەتەش هەندێک بابەت هەیە وەکو کۆمەڵگا، وەکو باری ئابووری، وەکو کەلتورێک کە لەناو خێزان هەیە یا هەر شتێکی تر کە ئەتوانێت کاریگەری هەبێت لەسەر هەر تاکە خێزانێک لەناو ئەم کۆمەڵگەیە کاریگەری خۆی هەیە، بەڵام ئەوەی کە وەکو ئەرکی سەرەکی سەر شانی دایک و باوکە ئەو زانستەیە کە ئەبێ هەیان بێت کە لەم قۆناغە جیاوازانە بە چ شێوەیە هەڵسوکەوت کەن. زۆربەی گرفتە دەروونییەکانیش کە لە تەمەنی گەورەساڵی، لە تەمەنی هەرزەکاری مناڵەکانی ئێمە هەیانە، نەک تایبەت بە نەخۆشی نەفسی کە بڵێن لە ڕێگای بایۆلۆژیکەوە ئەتوانێ بگۆزرێتەوە یا بگوازرێتەوە یا ئەوەی کە حادسەیەک ڕوویابێ و ئەو کەسە تووشی ئەو حاڵەتە دەروونی بووبێت، بەڵام ئەگەڕێتەوە بە هەڵسوکەوتی مناڵان لە دۆرانی مناڵیان. باشە ئەمە باز هەم دووپات یەکەمەوە دووقات یەکەمەوە ببورن من وشەکان هەندێکی ئەگەر بە غەڵەت ڕۆشت پێم بڵێن کە ڕوونی بکەینەوە ئەگەڕێتەوە سەرشانی ئەرکی دایک و باوک چون یەکەم کۆمەڵگا کە مناڵ لەوێ بەخێو ئەکرێت پەروەردە ئەکرێت وەکو کەسایەتیەک لە تەمەنێکی دیاریکراو یەتە ناو ڕۆزە دواتر مەکتەبە دواتر گروپی هاوڕێیانە دواتر گروپی کۆمەڵگەیەکە بتوانێ ئابووری سەربەخۆی بەدەست بهێنێت، ئەرکە سەرەکیەکە لەسەر شانی دایک و باوکیەتی. ئەبێ چی بکا کەواتە دایک و باوک؟ ئەبێ چۆن مامەڵە بکا لەگەڵ مناڵەکەی بۆ ئەوەی کە بە قسەکەی جەنابت لە ڕووی سۆزداری و دەروونیەوە تەندروست بێ؟ زۆر باشە سەیرکەن خۆمان ئەزانین کە یەکەم نموونە بۆ هەر مناڵێ دایک و باوکە باشە ئەبێ بزانین کە من باس لە تەندروستی دەروونیم کرد بۆ دایک و باوک چەند لایانی جیاواز ئەگرێتەوە بۆ نمونە یەکێک لەو لایانە ئەوەیە کە ئەڵێ ئەگەر مناڵەکەی من لە ژینگەیەک لە ناو خێزانێک بەخێو بکرێت پەروەردە بکرێت کە دایک و باوکی پاڵپشتی بن لە کاتی پێویست لە لای بن و ئەو سۆز و عەتفە کە ئەبێ بیەن بە مناڵەکە مناڵەکە بەدەستی بهێنێ باشترین سەرکەوتوویی لە پەیوەندی بەدەست دەهێنن. ئەمەی لە کاتی پێویست لە لای بن یانی چی؟ ئەمە یانی چی؟ یانی ئەوەی کە. جار زیاد لە ڕادە هەیە. ئاخە ئەبێ هەموو شتێک بزانین کە زیادەکەی هەر زەرەرە وانییە؟ هەموو شتێک لە ڕادەی زیادی خۆی کە تێپەڕێ هەر زەرەرە. بەڵێ زۆربەی دایک و باوکانی ئێمە ئێستا نیازەکانی مناڵەکانیان بەراوردەکەن بە بێ ئەوەی کە پلانێکی تایبەت و دیاریکراویان هەبێ. هەر شتێ داواکە ڕێک لە بەردەستیەتی وانییە؟ ئەمە کارێکی یانی هەڵەیە وامان لە ڕاستە. مناڵ کردووە کە خۆی تەحەموڵی نەبێت یانی نەتوانێت سەبر بکات بۆ بەدەستهێنانی شتێک، وامان کردووە کە هەوڵ نەیات بۆ بەدەستهێنانی شتێک. ئێمە حەتا ئەگەر ئەمانەوێت شتێک لە بەردەستی مناڵەکەمان دانێین با بەشداری کەین لە بەدەستهێنانی ئەو بابەتەوە ئەیەوێ بۆ نموونە ئەیەوێت یارییە بکڕێ ئێ باشە تۆ وەرە داخیلێک دانا نیوەی پارەی یاریەکە و من ئەیەم وە نیمەشی خۆت کۆی کەرەوە. ڕاستە. ئەمە زۆر جیاوازە لەگەڵ ئەوەی کە تۆ هەر شتێکی وست یەکسەر لەبەر دەستی دانی. کۆمەڵگە زۆر زۆر زاڵمتر لەوەیە کە مناڵی من کە گەورە بوو بێتە دەرەوە هەر شتێکی ویست بەردەستی کەوێت. وایە؟ ئێستا لە بواری پەیوەندیەکەیەوە موحەبەت کردن لە ڕادە بەدەر خۆی یەکێک لە گەورەترین دوشمنەکانی مناڵە. من مەبەستم ئەوەیە کە مناڵ کاتێک کە پێویستی بەوە هەیە دایک و باوکی لە پەنای بێت لەو کاتە هەبێت. من کە مناڵەکەم لەگەڵم قسە ئەکات ئەبێ سەیری ناوچاوانی کەم ئەبێ گوێی لێ بگرم ببیسم کە چی ئەڵێ نەک ئامێرێ بە دەستمەوە بێت و گوێشم لە مناڵەکە بێت تێگەن مناڵ ئەبێ هەست بەو شتانە بکات لەوانەیە ئێستا لە ناو خێزانەکانی ئێمە شتێک بە بە بابەتێکی زۆر سەرەتایی بیری لێ بکەینەوە بەڵام لە هەمان قۆناغی مناڵیەوە بە تایبەت شەش مانگی یەکەمی کە مناڵ هەست بەوەکا خێزانەکەی شوێنی متمانەیە، شوێنی ئەوەیە کە خۆشەویستی ڕاستەقینەی دەسەکەوێ و ئەو مناڵە کە ئەگاتە قۆناغی سەرووتر، ئەگاتە قۆناغی هەرزەکاری کە پێویستی بە مەحەبەتێک هەیە، ئەزانێ باشترین کەس بۆ وەرگرتنی ئەوە دایک و باوکەکەیە، کە پێویستی بە متمانە کردن هەیە، ئەزانێ باشترین کەسانی هەیە کە ئەتوانێ پشتیان ببەستێت و متمانەیان پێ بکا، کە پێویستی بە ڕوونکردنی بابەتێک هەیە، ئەزانێ کەسێ هەیە لەناو خێزانەکەی ببورن. کە گوێی لی ئەگرێت و بتوانێت کێشەکەی کێشەکەی بۆ حەل کا نەک ئەوەی کە پەنا بەرێت بۆ گروپی هاوڕێیان و هاوڕێیانێک کە زانستیان لە ئاستی خۆیەتی و ئایا ئەو زانستەیان چۆن بەدەست هێنابێت و بۆ ئەوەی کە سۆزێک ببینێ عەتفێک ببینێ پەنا بۆ کەسێکی تر بەرێت ناڵێین کە هەبوونی پەیوەندی لە تەمەنی هەرزەکاری وەکو خەتایەک سەیر ئەکرێت. ئەمە شتێکە لە لەحازی بایلۆژیکیەوە لە لەحازی دەروونیەوە مناڵ پێویستی بەوە هەیە هەم کچانمان هەم کوڕانمان. شتێکە وەکو گۆڕانکاری لە هۆرمۆنەکانە کە تاسیر لەسەر جەستە ئەکات تاسیر لەسەر دەروونیش ئەکات. بەڵام جیاوازی ئەم دوو بابەتە بەم شێوەیە من لە کوێ مناڵێکی هەرزەکارم بێت کە هەر پەیوەندیەکی هەیە هەر هەڵبژاردێکی هەیە باش متمانە بە من بکات قسە لەگەڵ من بکات و لەگەڵ من بابەتەکە ڕوون بکاتەوە من یارمەتی بەم کە چاک و خراپەکە لە یەک جیاکاتەوە یان لە کوێ پەیوەندیەکی هەبێ شاراوە بێت وانە ئەگەر مناڵ بە ڕێگەی هەڵەش بڕوا کە من جێگەی سیقە و متمانەی بووم ئەتوانم بیگەڕێنمەوە. هەنێک جاران پەنا بردن بۆ کەسێک لە دەرەوەی ماڵە زۆر ڕاستە ئیستغلالی مناڵەکە. زۆر ڕاستە پەنا بردن بە دایک و باوک بە تایبەت بە تایبەت دایک و باوکێک کە بە ئاگا بێت دایک و باوکێک کە زانستی هەبێ ئەوەی کە لە هەر قۆناغێک مناڵەکەی بە چیا تێ ئەپەڕێ چ گۆرانکاریەکی جەستەیی چ گۆرانکاریەکی بەڵام بەداخەوە ئێستا ئەوە بەدی ناکەین خاتوو واران یانی زۆر جار ئەبینی مناڵەکە چۆتە تەمەنی هەرزەکاریەوە لە شتەکانی چواردەور نازانێ یانی تۆ کەسێکی سەردانی ئەکەیت کە تۆ بینێ لێت دەترسێ چوار وشەی باش نازانێ قسە بکا ئەمە هەمووی ناگەڕێتەوە بۆ ئەو پەروەردەی سەرەتا کە دایک و باوک نەیەشتوە مناڵەکە متمانە لای خۆی دروست کا لە ڕابردووە لە ڕابردووە کە بۆ نمونە ئێمە مناڵ بووین هەزار دیناریان ناینێ ئەیان و پێنسەی بەیانی خەرج کە پێنسەکەی کەی نیوەڕۆ یانی هەست دەکرد ئەم شتە قیمەتی هەیە یانی شتێکت داوا کرێوی کە دەرچووی بۆتە کڕم یانی قەدری شتەکان هەبوو کە کەویتە تەمەنێکی هەرزەکاریەوە ئەمەنە لەگەڵیانا پرس و ڕامان کردبوو زۆر شتەکان نامۆ نەبوو لامان. یانی لە گۆڕانکاریە جنسیەکانا هۆڕمۆنەکانا چ کچ بێ چ کوڕ بێ پرسی بە دایکێ کرد و پرسی بە باوکێ کرد ئەمە چۆنە ئەمە بوام لێهاتوە بۆ دەنگم وای لێهاتوە بەڵام ئێستا هەست دەکەین ئەم شتانە کەم بۆتەوە ڕاستە دەرەجەی یەکەم تەکنەلۆژیا کاریگەری هەیە لەسەری بەڵام دایک و باوک لەم نێوەندەیا چەند گرنگە سنوردارکردن هەبێ بۆ منداڵەکەی لە هەم پێداویستی هەم لە بەکارهێنانی. خۆی ڕاستە تێکنۆلۆجیا هەم لایەنی چاکی هەیە و هەم لایەنی خراپیش باشە ئەوە ئیتر بە ئێمە ئەگەڕێتەوە بە سیاسەتی ئێمە کە چی بکەین چۆن هەڵسوکەوت کەین کە لایەنە چاکەکە زاڵ بێ بەسەر ژیانم نە لایەنە خراپەکە ئیستا زۆر کەس هەیە لە تێکنۆلۆجیا باشترین ئیستفادە ئەکات و باشترین بواری ئابووری خۆی هەیە یان لە ڕێگای تۆکنۆلۆجیاوە ئەتوانێ بە شێوەیەکی ئانلاین مشاورە ئەیا بە خەڵک کێشەو گرفتی خەڵک حەلەکا وانیە؟ بەس لایەنە چاکیشی هەیە هەتا ئەتوانن دایک و باوک هەر لە ڕێگەی هەمان مۆبایلی دەستیانەوە ڕۆژانە دە دەقە دە دەقە کەمتر تۆزێک زیاتر بە پێی توانای خۆیان بخوێنەوە لەسەر بابەتە جیاوازەکان ئەگەر تاقەتی خوێندنی خەت بە خەتیش یان نیە ئەتوانن گوێ بگرن لە بابەتەکان ئێستا کە سپاس بۆ خوا ئەونە لە بواری زانستەوە هەم بواری کەسایەتی بە هەموو شێوازەکان بە هەموو شێوەی بابەتی جیاوازت دەست ئەکەوێت کە زۆر بە ئاسان دەست ئەکەوێت وانیە ڕاستە. وە هەروەها کە عەرزم کردن دایک و باوک خۆی باشترین نمونەیە بۆ مناڵ چون لە یەکەم ڕۆژەوە. کاتێکە مناڵ ئیتر هەست بە هەستەکانی خۆی ئەکات باشە هەڵس و کەوتی دایکە بینێ تۆزێ تەمەنی زۆرە بێتەوە زۆر لاسایی ئەکاتەوە دایک و باوک خۆی نمونەیەکی زۆر باشە بۆ ئەو کاتانەی کە من چۆن هەڵسوکەوتەکەم لەگەڵ مناڵەکەم کە شتێکی باش لە من وەرگرێ منێک کە بە سەعات مۆبایل بە دەستمەوەیە مناڵە ئەیبینێت. لە ڕۆژی یەکەمی لەدایکبوونیەوە ئامێرێک لەبان سەریەتی خەریکە تەسویری ئەکات باش هێشتا باوەشی دایکی نەبینیوە لە خەسەخانەیە ڕەسمی لێ گیراوە تەسویر کراوە لە سورەتێکە پێشتر وا نەبوو باش ئێستا کە گەورەتر بووە ئەبینێ دایکی یان باوکی بەردەوام بە سەعات مۆبایلی بەدەستەوەیە لە فەیسبووکەوە ئەچێ بۆ یوتیوب لە یوتیوبەوە ئەچێ بۆ تیک تۆک لە تیک تۆکەوە ئەچێ بۆ مەسنجەر ئەمەنەش گۆڕانکاری زۆرە لەناو ئینترنێت. ئەونە بابەتی جیاواز هەیە کە هەموومان تووشی نۆعێ مۆبۆفۆبیا بووین یانی تەسەور ئەکەین ئەگەر یەک دەقە ئینترنێتەکەمان لێ بکوژێتەوە ئەشڵەژێین وا نییە؟ هەستەکەین شتێکمان لێ ون بووە ئەی تەبعەن لەبەرئەوەی کە زیار لە حەد ڕا هۆگری ئەم ئامێرە ئەلکترۆنیکیە بووین بەڵام. بەڵام بە لایەنە خراپەکەیەوە بەداخەوە. ئێستا من کە مۆبایل بەدەستمەوەیە ناتوانم بە مناڵەکەم بڵێم تۆ بڕۆ کتێب بخوێنەرەوە ئەبێ بیبینێت وانە ئەبێ پاڵنەرێکی هەبێ کە کتێب خوێنێتەوە بۆیە ئەڵێن حتا مناڵ ئەو کاتێک کە لەسکی دایکێتی و لە دایک نەبووە تۆ گوێ لە موسیقی بگرە کتێبی بۆ بخوێنەرەوە. ئەمە شتێکی زۆر زانستیە سەلمێنراویشە هەتا ئەو مناڵانەی کە لە دایک ئەبن ئەڵێن لە سێ ساڵ بە دواوە شتەکانیان بیریەتەوە بەڵام ئەمڕۆ سەلمێنراوە لە ژێر سێ ساڵیشەوە بە پێ ئەو وێنانەی کە مناڵ کێشاویەتی لەسەر کاغەز زانیویانە کە بە پێ ئەو خەتانە بە پێ چۆنیەتی ئەو وێنانە کە کراوە. ئەو هەستەی کە لە ناو سکی دایکی هەیبووە ئەیتوانی لەسەر کاغەزەکە بیهێنێتەوە پەس بزانن چەند گرینگە و ئێمە ئەگەر وا تەسەورەکەین کە مناڵەکەم گەورەتر بوو خۆی باش ئەبێت من زۆر گوێم لەمە بووە ئەڵێن بۆچی مەهێڵن ئاوا بکەن ئەڵێ هیچ نییە گەورە بێ خۆی باش ئەبێت. نازانێ خراپتر ئەبێت. خۆی باش نابێت چون ڕوو بە خراپتر بوون ئەڕوا کۆمەڵگەی ئێمە. هەنە جار گەر هەوڵێکیش با بەداخەوە. چێژ لە ژیانی وەرناگرێت چون ئەبێ ئەم هەموو ناڕێکیە ڕێک بکاتەوە. زۆر ڕاستە ئێستا مناڵانی پێشوو تەمەنی خۆمان زۆربەی کاتەکانمان کاتی یاری ئێمە لە کۆڵان بووین. ئێستا ئەوە هەر لە نەماوە. مناڵیەوە لە لایەن کۆمەڵاتیەوە ئێمە گەشەمان ئەکرد ئەمانزانی چۆن هاوڕێ بدۆزینەوە ڕاستە. ئەمانزانی کە کەسێ بەرامبەرم خراپ بوو توڕەبوونەکەی خۆم چۆن کونترۆڵ بکەم ئەسڵەن هەستی خۆم ئەناسی ئەمزانی ئەم هەستەی کە من هەمە توڕەبوونە ئەو هەستەی کە هەمە غیرەکردنە ئەوانەمان ئەزانی بەس مناڵی ئێستا وا نییە زۆربەی کاتەکەی لە بەرامبەر ئەم ئامێرانە دانیشتووە سەرەڕای ئەوەی کە چون وەکو پێویست لەبەر خۆر نین زۆربەیان تووشی کەمبوودی ڤیتامینی دین بە هەوایەک نەخۆش ئەکەون وایانە هەموویان هەر بە قەڵەون. هەوایی یەکسەر بەڵێ. نەخۆش ئەکەون لە باری تەندروستیەوە کێشیان یا زۆرە یا کێشیان کەمە حەدی ناوەڕاستی نییە زۆربەیان عەینەک لە چاوەکەن زۆربەیان ناتوانن قسە بکەن واتە لە زۆربەیان مناڵی گرفتی ناتوانن تەندروستیان هەیە. زۆر باشە زۆربەیان ناتوانن هاوڕێ پەیاکەن. کە بەشێک لە ژیانی هەر مرۆڤێک لایەنە کۆمەڵایەتیەکەیەتی، ئێمە کە هەر لە دایکە بین لەناو خێزانی خۆمان، خێزان کە بچووکترین کۆمەڵگەیە، خەریکین لە لایەنی کۆمەڵایەتیەوە گەشە ئەکەین. باش واران خان ئێستا ئەم مناڵە کە ئەم هەمووە ئەبێ تۆ لە بەخێوکردن و گەورەکردنی ئاگات لێ بێت، هەندێک جار هەڵاکە، بۆ نموونە ئەمە هەر لە قۆناغێک لە قۆناغەکان مناڵ هەیە وەکو ئەزموونکردن درۆ ئەکا بە تایبەت چەند ساڵانێکیەتی بیستویەتی خەریکە دووبارەی ئەکاتەوە یاخود بۆ نمونە شتێک بێ ئیزنی دایک و باوکی هەڵەگرێت فێری قسەیەکی ناشرین بووە لە باخچە ئا ئەمانە چۆن ڕێک بکرێتەوە دایک و باوکی وا هەیە هەڵش با بڵێن زۆر ئەشڵەژێ توڕابێ لە مناڵەکانی جا لێی ئەیا ڕێگە دروستەکە چۆنە چون زۆر جار کە ئەبینێت تۆ چیت کردووە ئەو ئەوەنەی تر سوورە لەسەر ئەو کارە هەڵەی. من عەرزم کردن کە لەسەر پەروەردە خێزان بەشێکە، گروپی هاوڕێیان بەشێکە، پەروەردەکارانی مەکتەبمان بەشێکە و ئەو کۆمەڵگە گەورەی کە مناڵ لە گەورەساڵییەت و تێکەڵیە بێ بەشێکی ترە. باش و دایک و باوک باشترین نمونەیە بۆ نمونە درۆکردنەکە. مناڵ. یا ئەوەی کە نەیتوانیوە پەیوەندییەکی باش لەگەڵ دایک و باوکی هەبێت، یان ئەوەی کە ئەو نموونەیە لە دایک و باوکی یان هاوڕێیک وەرگرتووە کە خەریکە لاسایی ئەکاتەوە، ئەو لە خراپی درۆکەی تێناگات. من بە شڵەژانی خۆم، بە تووڕەبوونی خۆم وای لێ ئەکەم کە تێگەینم ئەوە خراپە، بەڵام ئەو مناڵە شتێک ئەکات سرنجی دایک و باوک ڕاکێشێت و دووقاتی ئەکاتەوە، دووبارەی ئەکاتەوە. بۆ نموونە تەلەفون لێ ئەدرێت یا درگایە ئێستا دایکە یان باوکە کەسێک تاقەتی نییە لەو کاتەیە کەسێک ببینێ وایە بە مناڵەکە ئەڵێ بڵێ لە ماڵ نییە. زۆر بە ئاسانی و زۆر بە سادەی لە ماڵ نییە. ئەڵێ تۆ لە ماڵی باوکە ئەڵێ ئێستا ناتوانم بڵێ لە ماڵ نییە. توڕەشە بێ گەر مناڵەکە ڕاستی بڵێ. توڕەشە بێ و ئەزانێ لەو کاتەشە ئەزانێ ئەگەر بە قسەی باوکی نەکا توڕەبوون ڕووئەیا وە ئەگەر گەورەش بوو شتێکی هەڵە بوو ئەو دەمی دائەخا دەمی ئەبەستێ هیچ ناڵێ لەبەرەوەی کە کەسی بەرامبەرەکەی بێتاقەت نەبێ یانی بە هەمان هەڵسوکەوت دوو شتی خراپ فێر بوو یەک ئەوەی کە بۆم هەیە درۆکەم دوو ئەگەر کەسێکم بینی ئیشێکی باشی نەکرد لەبەرەوەی کە بەرامبەرەکەم توڕە نەبێ لێم نەڕەنجێ من ئەتوانم بێدەنگ بم باشە ئەوە لەوە لە باری قسە خراپ کردنەوە وە باس هەم دایک و باوک خوشک و برا کەسانی تر کە لە دووری مناڵەکەن زۆر کاریگەرن یەکەم کەس کە مناڵ ئەیبینێ خێزانەکەیەتی ڕاستە. بەر لەوەی بڕوا بۆ ڕەوزە ئەسڵەن بەر لەوەی بڕواتە دەرەوە هەر وشەیەکی خراپی بیستووە لەناو ئەو ماڵە یان نەیشی بیستبێ لە ڕێگەی ئایپەدەکەیەوە لە ڕێگەی مۆبایلەکەیەوە ئەو مناڵە نازانێ ئەو وشەیە چ مانایەکی هەیە و من باشە چۆن نەتوانی پێی تەرک بکەی بارام چۆن تەرکی پێ بکەین بەر لە هەموو شتێ خۆم ئیسلاحەکەم ئایا لە منەوە فێر بووە هەڵەکە لە هەڵسوکەوتی من بووە ئایا لە هاوڕێکەی فێر بووە ئەبێ بزانین هۆکارەکەی چییە من کە نەزانم هۆکار چییە نەزانم مەسئەلەکە چییە چۆن ئەتوانم حەلی کەم وانە ئایا لە ڕێگای مۆبایلەکەیەوە فێری بووە یان سەیری چی ئەکا لە ناو ئەسڵەن ئێمە ئاگاداری ئەوە هەین بەس لەبەرئەوەی کە مناڵەکەم نزیکم نەبێ یان کاتێکی زیاترم بۆ خۆم هەبێ لەگەڵ هاوڕێکەم قسەکەم بڕۆم بۆ بازاڕ لە مەتعەم مناڵ دائەنیشێ لە دەرەوە ئایپادێکی بەدەست دراوە مناڵێکی دوو ساڵان و سەیری یوتوب ئەکات و وا بیر نەکەینەوە هەموو بابەتەکان کە بۆ تەمەنی مناڵ دیاری کراوە تەمەن بابەتێکی پەروەردەییە ئەسڵەن کەلتوری ئێمە زۆر جیاوازە لەگەڵ کەلتوری ئەوروپا یان وڵاتانی کە وایە زۆر شت هەیە لای ئەوان ئاساییە بۆ نمونە لە تەمەنی حەو ساڵەوە ئەوان لە خوێندنگەکانیان بە شێوەیەکی کامڵەن زانستیانە و ڕوون بۆیان باس ئەکرێ جیاوازی جسمی کوڕ جیاوازی جسمی ئافرەت باشە وە چۆنیەتی دروستبوونی مناڵان وەکو کورتە فیلمێک بۆیان دیاری ئەکرێت و بە شێوەیەکی زانستیانە کە بگونجێت لەگەڵ گەشەی عەقڵی ئەو مناڵە بەڵام ئەو شتانە لە ناو ئێمە هیشتا جێ نەکەوتووە بۆیە ئێمە زۆر زۆر تەئکید لەوە ئەکەین کە دایک و باوک لە هەر تەمەنێ بزانێ کە مناڵەکەی لە باری جەستەیی لە باری دەروونی چ گۆڕانکاریەکی بەسەریەت و بزانێت ئەم دوو گۆڕانکاریە چۆن کاریگەریان هەیە لەسەر دروستکردنی کەسایەتی بەداخەوە ئێستا مناڵەکە. دەرگای ژوورەکەی داخات و ئیتر نازانێ ئەم مناڵە چی ئەکات، کۆمپیوتەرەکە چۆن بەکارێنێ و سەیری چی ئەکات، لە دواییشا لەپڕ هەڵەیەک دروست ئەبێت و ئەبێتە ناکۆکیەکی گەورە. من ویستم پرسیاری ئەوەش بکەم کە هەر لەسەر پەروەردەکردنی خێزانین، دایک و باوک تا چەند گرنگە زۆر شتی بەینی خۆیان وەکو گەورە لەبەر چاوی مناڵەکان ئەنجام نەیەن، چونکە ڕۆژانە ناکۆکی دروست ئەبێ، ڕاستە. کێشە دروست ئەبێ، ئەم مناڵە سەیری دەمی ئەم دوانە ئەکات کە زانی یەکێکیان بەسەر یەکێکی ترا تۆزێ قسەی ناخۆش ئەکا ئەویش ئەو کەسەی لا بچوک ئەبێتەوە چەند گرنگە ئەمە پارێزگاری لێ بکەین چونکە ئەم مناڵە گوناحی نیە بۆچی لەم لەم لەمەیا بەشدار بێ ئەمە کاریگەری هەیە لەسەر ئەوەی هەم وەک لایەنی دەرونی و سۆزداریشی ڕەگدانەوەی خراپی هەبێ لەسەری. بە دڵنیایەوە هەیەتی هەرچەند لەم بوارە زۆر بیرکردنەوەی جیاواز هەیە بۆ نمونە. شتێک کە ئێستا کێشە و گرفتێکە هەیە لەناو خێزانەکان ئەوەیە کە دایک و باوکەکان بەیەکەوە هاوڕێی نین. بۆ پەروەردەی مناڵەکە. ئێستا مناڵەکەی من هەڵەیەک ئەکا من ئەڵێم ئەو ئیشەو هەڵە بوو باوکی ئەڵێ قەی ناکە لێی گەڕێ ئێستا هیچی نەکردووە وایە یانی ئەم مناڵەم لێرە گێژ بوو. بووە دوو پەروەردەی. نازانێ نازانێ ئێستا هەڵەی کردووە یا نەیکردووە و ئەگەر کردبێتی چێژی لێ بینی بێت ئەزانێ کە کەسێ هەیە پشتی ئەگرێت و دووبارەی ئەکاتەوە. ڕاستە. ئەمە یەک. دوو ڕێزگرتن لە بەینی دایک و باوک لە یەکتر ئەبێ بە هۆکاری ئەوەی کە مناڵەکەی من لە باری سۆزدارییەوە بە باشترین حەدی گەشەی خۆی بگات. من کە لە بە ڕێزەوە لەگەڵ باوکی مناڵەکەم قسەم کرد و هەروەها بە پێچەوانەی مناڵەکە بە هەمان شێوە لەگەڵ هاوڕێکەی یان لەگەڵ من یان لەگەڵ کەسێکی تر قسە ئەکا. ئێمە ئەو بەداخەوە وشە ئەگەر غەڵەتە یەکتر دووبارە باوەش ئەکاتەوە. کردنێک کە ماچ کردنێکی دایک و باوکە لە مناڵەکە ئەیشارنەوە بەس شەڕەکانیان ئەهێننە بەرچاوی ئەو. ئەو شتانە شتانێکی ئاساییە وە هەروەها عەرزم کردن هەندێک بابەت هەیە لەگەڵ کۆمەڵگەی ئێمەیە لەگەڵ کەلتوری ئێمەیە جێ نەکەوتووە بەداخەوە ئێستا زۆربەی خێزانەکان ئەمە بە شتێکی ئاسایی وەرەگرن کە لەبەرچاوی مناڵەکەیان باوش بە یەک بکەن یەکتر ماچ کەن کە مناڵەکە هەست بەو سۆز و عەتفە بکات و شتێکی نامۆ نەبێ لای. وە هەندێک لە خێزانەکان ئەمەیان زۆر پێ عەیبە تێگەن بەس ئەمە ئەگەڕێتەوە سەر کاریگەری کەلتورەکە ئیتر ئەوە. تا ڕادەیەکی زۆر ئەڵێن کەلتور لە کتێبێک خوێندمەوە کە مەنتقی تیا نیە و هیچ مەنتقێکیش ناتوانێت بیگۆڕێت. شتێکە پشت بە پشت و نەسڵ بە نەسڵ هاتووە. لایەنی چاکی تیایە، لایەنی خراپیشی تیایە. ئێستا لە زانکۆکانی لە زانکۆیەکیش هەتا ڕشتەیەک دانراوە لە سەر لە زانکۆیە ئەندازیاری کەلتوری پێ ئەڵێن. کە هەندێک بابەت هەیە کە لە کۆنەوە هاتووە و ناگونجێت لەگەڵ سەردەمی ئێستادا بتوانن بیگۆڕن. بەس بزانن کاریگەری کەلتور تا چ ڕادەیەک هەیە لەسەر خێزان. وە شتێکی گرنگیش هەیە لەسەر بابەتی مناڵان و پەیوەندی بەینی دایک و باوک ئەگەر مناڵەکە هەڵەیەکی کرد باشە دایک و باوک ڕێی بن هەوڵ بەن هاوڕێی بن هەڵەیەکی کرد دایکەکە یان باوکەکە زانی کە تووڕە بوونەکەی باوکی یان دایکی لەو کاتەیە ڕەبتی بە هەڵەی مناڵەکەی نەبووە لە شتێکی تر بێتاقەت بووە یان هەر شتێکی تر بووە بەڵام باس هەم باس هەم هەوڵ بدەن کە پشتی باوک بگرن. یەک دەنگیەکە. یەک دەنگیەکە دروست کەن لەبەر ئەوەی کە مناڵ تێبگات لە ناو ئەو ماڵە یاسایەک هەیە کە یاسا هەبوو سنووری هەبوو ئەزانێ بەرچاوڕوونی هەیە ئەگەر ئەم شتە بکا ئاقیبەتی ئیشەکەی ئەوێ ئەوا بێت یان ئەگەر شتێکی باش کا ئەتوانێ پاداشتێ وەرگرێ کە سنووری هەبوو لە گێژبوون لە هەڵەکردنی زۆر خۆی دوور ئەکەوێتەوە و دواتر دایک و باوکەکە ئەتوانن بەیەکەوە قسە کەن لەسەر هەڵەی باوکەکە یان لەسەر هەڵەی دایکەکە و بە جۆرێکی تر جوبرانی بکەنەوە بۆ مناڵەکە. زۆر زۆر سپاس. دەسەکانت خۆش بێت زۆر زۆر سپاس. سپاس بۆ ئێوە هەرچەند بابەتی دەروونناسی بە 20 دەقە و نازانم ئێستا چەنێ بوو کاتەکەمان تەواو نابێ و هێشتا نەگەیشتین بە بە چەند کاژمێرێکی کەش بڕوا بکە ئەم بابەتە چونکە پەیوەستە بە کۆمەڵگا و بە خێزان و بە هەموومانەوە، هەمووی پێویستی بەوەیە کە زیاتر بەردەوام ئەم گفتوگۆیانە بەردەوام بێ، ئێمە ئیشەڵا لە دەرفەتەکانی تریشا چەند بابەتێکی کەش هەیە بەس من یەک تکام هەیە لە دایک و باوکەکان، چونکە بەڕاستی بەڕاستی ژیانی نوێ ژیانێکە بەستە بە تەکنۆلۆژیاوە خەریکە بە ڕادەیەکی خراپ ئەڕوا، شیرازەی خێزانی لەیەک یاوە. تکایان لێ ئەکەم کە بتوانن ڕۆژانە هەر چەند خولەکێکی کەمیش بێت بە نسبەی تەمەنی مناڵەکەی خۆیان لەسەری بخوێننەوە کە دواتر غەدرێک بە مناڵەکە نەکرێت چونکە ئەو مناڵەی من بە هەر شێوەیەک لەگەڵی هەڵسوکەوت کەم لە گەورە ساڵی ئەویش بە هەمان شێوە لەگەڵ مناڵەکەی هەڵسوکەوتەکات بەستگی بەوەی هەیە کە ئایا دەروونێکی تەندروستی هەبووبێت یان نا. دەستەکانت سپاس خۆش بۆ ئێوە بۆ زۆر سپاس میوانداریتان بۆ زۆر بەخێر بێیت سەرچاوەکانم زۆر.